تەندروستی گەرمیان هێزی پێشمەرگەیان لە سەنگەرەکانی بەرگری لە میحوری قەرەتەپە بەسەر کردەوە و ڕۆڵی هێزە قارەمانەیان لە پاراستنی خاکی نیشتیمان بەرزنرخان. لە بەرامبەریشدا هێزەکانی پێشمەرگە ستایشی پەرستارانیان کردو و تاکیدیان کردەوە لە بەرگریکردن و پاراستنی دەستکەوتەکانی گەلی کورد بەردەوام دەبن. ئەمساڵ و جیاواز لە ساڵانی ڕابردوو لە یادی ڕۆژی جیهانی پەرستیاراندا کارمەندانی مەڵبەندی تەندروستی کفری و سەندیکای پەرستیاران و بەرەوبرایەتی گشتی تەندروستی گەرمیان وە گۆفایەک بۆ قارەمانەتەکانی هێزەکانی پێشمەرگا لە میحوری قەرەتەپە حەمرین بەسەردانیکردنی سەنگەرەکان و بەخشینی شیرینی بەسەر پێشمەرگەدا یادەکەیان بەرز ڕاگرت. جەژنی پەرستارانە لە یادی ئەو یادە پیرۆزە سەردانی برا پێشمەرگەکان بکەین و هاوڕێمان بن لەو یادکردنەوە و ئێمەش بتوانین خزمەتێکی زیاتر بە ئەوان بکەین و بەپێویستمان زانی لە ئەوانەوە دەست پێ بکەین بە شیرینی بەخشینەوە لە ئەوانەوە دەست پێ بکەین بە خزمەتکردنیان و دڵنیایان ئەکەینەوە ئێمە خزمەتکاری هاوڵاتیانی خۆمانین لە پێشەنگی و خزمەتەشمانە خزمەتکاری برا پێشمەرگەکانمانە بین چۆن ئەوان پارێزەری خاک و نیشتیمان و هاوڵاتیانی کوردستانن. بایەکی گەرم لەسەر جەم پەرستیارانی جیهان و کوردستانەکەین. ئێمەش وەکو لقی گەرمیانی سەندیکای کارمەندان بە هاوکاری نووسینگەی کفری بە پێویست نازانی لەم ڕۆژە پیرۆزەدا یەکەم هەنگاومان کە شیرینی بەخشینە سەردانی هێزی پێشمەرگە بکەین ئەو پێشمەرگانەی کە ماوەی ساڵێکە کەمتر ڕوبەڕووی شەڕێکی نەگریز بوونەتەوە لە سنووری ناحیەی قەرەتەپە و گەرمەسێر. ئێمە ئەمڕۆ وەکو مەڵبەندی تەندروستی سەرەکی کفری و هەم وەکو سیندیکای کارمەندانی تەندروستی نووسینگەی کفری هەست پێمان خۆش بێ ئەم یادە لە ناو برا پێشمەرگەکان بیکەین کەوا بەردەوام ئێمە لە خزمەتی ئەوانین هەر بەردەوامیش دەبین. فەرماندەکانی پێشمەرگەش لە سنوورەکە وێ ڕایستایشیان بۆ بەسەرکردنەوەیان لەلایەن کارمەندانی تەندروستی گەرمیانەوە ڕاشیان گەیاندەوەن هەمیشە لەسەر ڕێبازە پیرۆزەکەیان بەردەوام دەبن لە پاراستنی خاک و گەل و نیشتیمانە. من دەستخۆشی لە ئەو تیمە بەڕێزە ئەکەم زۆر بەخێر بێن بەسەر چاو دیارە لە کاتی تەنانە هەر لامان بوون و ئیسش لە شێنەیە هەر لامان زۆر دەستخۆشییان لەکەم ئەم دوو پاتەکەینەوە نەک جارێت دەجار دەپاتەکەینەوە تا ئاخر گلۆپەی خوێنمان لەم سنوور ناکشینەوە. لیوای 36 دەستخۆشی لە بەڕێبەرایەتی گشتی تەندروستی گەرمیان و سەندیکای تەندروستی گەرمیان و هەروەها مەڵبەندی تەندروستی کفری کەم کە سەردانیان کردوین هەروەها شیرینیان بەخشان بەسەر برا پێشمەرگەکانە چونکە ئەمانە لە هەمان لە کاتی شەڕ و لە کاتی ئاشتیشە لەگەڵمان بوونە و هەروەها مەڵبەندی تەندروستی کفری زۆر سپاسیان ئەگەین کە هاتن دەرمانیان ڕشان بۆ حەشەرات لەم منتیقە بۆ ئەوەی برا پێشمەرگەکان سەلامەت بن. هەر بە بۆنی یادی ڕۆژی جیهانی پەرستیاران و بەمبەستی پاراستنی هێزەکانی پێشمەرگە لەو جۆرە نەخۆشیانەی کە بۆی وەرزی گەرماوە بڵاو دەبنەوە مەڵبەندی تەندروستی کفری لە ڕێگەی چەند تیمێکی تایبەتەوە هەڵمەتێکی دەرمان پرژاندنیان بۆ سەر جەم ئەو ڕبیە و سەنگەرانە ئەنجامدا کە دەکەونە سنووری میحوەری قەرەتەپە حەمرینەوە. لە سنووری قەرەتەپەوە دڵنیا مەحموود، کەناڵی ئاسمانی کەرکووک. هەر بە بۆنەی ڕۆژی پەرستاران و هەردوو لەقی کەرکووک.